سڵاوتان لێ بە خوێندکارانی بەڕێز بەخێربن بۆ فێربوونی بابەتی کۆمپیوتەر بۆ پۆلی 11 زانستی وێژەیی لەوانەکانی ڕابردووە باسی تابی فایلمان کرد بە وردی باسی ئەو فرمانانەی کە لە تابی فایلە هەیە کردمان پاشان باسی تابی هۆمان کرد هەموو ئەم فرمانانەی کە لە تابی هۆمان و لێرەیە چالاکن باسیانمان لێوە کرد بە وردی لەوانەی ئەم ڕوویا ئەچینە سەر تابی کرییت کە لاپەڕە 26 لە کتێبەکەیە و باسی دوو بەشەکەین بەشی یەکەم کە تێمپلەیتە تەبەن لێرەوە کۆمەڵێک تێمپلەیت یان قاڵب یان دیزاینی ئامادەکراوی تایە ئەتوانی سوودیان لێ بینی بەڵام پێویستە هێڵی ئینتەرنێتت هەبێت لە کتێبەکەش زۆری لەسەر نەڕوویەوە لەبەرەوە ئێمە زۆر لەسەری نادوێن و هێڵی ئینتەرنێتیشمان نیە تا تاقیب بکەینەوە لەبەرەوە چینە سەر تابی تەیبڵ کە تابێکی زۆر گرنگە و سێ بەش لە خۆیەگرێ بەشی یەکەم تەیبڵە و بەشی دووەم تەیبڵ دیزاینە تەبەن هەردووچیان هەر بەکارەهێنرێن بۆ دروستکردنی خشتە و خشتە بە سەرەکیترین و گرنگترین بەشی بنچینەی زانیاریەکان دائەنرێ لەبەرەوەی ئەگەر خشتەمان نەبێ ناتوانین پرزگەش دروستکەین و ناتوانین فۆرمش دروستکەین و ناتوانین ڕاپۆرتیش دروستکەین واتە ئەگەر خشتەمان نەبێ ناتوانین هیچ کارێکی تر لە داتابەیسەکەمانە ئەنجام بدەین لەبەرەوە یەکەم ئیش کە لە بەرنامەی ئەکسزاییکەی دروستکردنی خشتەیە لە پاش دروستکردنی خشتە ئەو کاتە پرزگە لەسەر خشتەکان دروستەکەین فۆرم لەسەر خشتە دروستەکەین ڕاپۆرت لەسەر خشتە دروستەکەین یان هەر کارێکی تر کە بمانەوێ لەسەر خشتەکان ئەتوانین ئەنجامیان بدەین کەواتە خشتە سەرەکیترین و گرنگترین بەشی بنچینەی زانیاریەکانە کە لە بەرنامەی ئەکسزا ئێمە دروستی بکەین و لێی تێبکەین و پێویستە بزانین چۆن خشتە دروست ئەکرێتە بەن وەک وتم لە تابی تەیبڵە هەڵبژاردەی تەیبڵ و تەیبڵ دیزاین هەردووچیان بەکارەهێنرێن بۆ دروستکردنی خشتە کاتێک کە کلیک لەسەر تەیبڵەکەین ئەبینین لێرە تەیبڵێکمان بۆ کاتەوە ناوی ناوە تەیبڵی دوو ستونی یەکەم لە ئایدی پێکاتووە لە ستونی دووەمە هیچ زانیاریەکمان نییە و پێویستە خۆمان لە سەرەتاوە یا لە سفرەوە دیزاینی خشتەکەمان دروست بکەین و ئەگەر بچینە بەشی دیزاین لێرە کلیک لەسەر ڤیو بکەین پێمانەڵێ خشتەکەت ناوی تەیبڵی دووە ئەتوانی تەبان ناوەکەی بگۆڕی ئێمە ناوەکەی ناگۆڕین بە هەر بەو ناوە بێ کلیک لەسەر ئۆکەیەکەین ئێستا ئەمە بەشی دیزاینی خشتەکەمانە فیلدی یەکەم ناوی ئایدیە و جۆری داتا تایپەکەی ئۆتۆ نەمبەرە ئەگەر ئەم خشتەیە دابخەینەوە بۆ نمونە جارێکی تر بێینەوە تابی کرێیت لەبری تەیبڵ کلیک لەسەر تەیبڵ دیزاین بکەین ئەبینین ڕاستەوخۆ هەینە ئێرە بەڵام فیلدی یەکەممان بۆ دروست نەکراوە یعنی جیاوازەکە تەنها ئەوەندەیە ئەگەر ڕێگای یەکەم هەڵبژێری کلیک لەسەری بکەیت ئایسا بینی تەیبڵی چوارت بۆ دروستەکە و فیلدی یەکەم خۆی ئایدی ئەداتێ فیلدەکانی تر ئەتوانی لێرەوە نووسراوە کلیک تو ئاد کلیک لەسەر ئەم سەهماکەین لیستێکمان بۆ کرێتەوە بۆ نمونە ئەمانەوێ ناو لە ستونی دووەما هەبێ شۆرت تێکست هەڵبژێرین پاشان ئەنووسین نەیم بۆ نمونە لە فیلدی سێمە بۆ نمونە ئەمانەوێ تەمەن بنووسین تەمەن تەمەن ئەتوانین شۆرت تێکست هەڵبژێرین ئەتوانین نەمبەر هەڵبژێرین بۆ نمونە نەمبەر هەڵبژێرین ئەنووسین ئەیچ والحاصل سەرەتا دیزاینی خشتەکە دروستەکەی و جۆری داتا تایپەکان دیاری ئەەکەی بەڵام باشتر وایە ڕاستەوخۆ بچیتە سەر دیزاینی خشتەکەت ئێستا ئەمە بەشی دیزاینی خشتەکەمانە لێرەوە دیزاینی خشتەکەمان دروستەکەین تەبەن ئەتوانین بڵین لە چەند بەشێک پێکاتەوە بەشی یەکەم فیلد نەیمان هەیە لێرەیە ناوی فیلدەکان ئەنووسین مەسەلەن ئەڵین فیلدی یەکەم با زنجیرە بێ فیلدی دووەم با ناو بێ فیلدێکی تر با تەمەن بێ فیلدێکی تر با ڕەگەز بێ واتە لە فیلد نەیما ناوی فیلدەکان ئەنووسین بەشی دووەم داتا تایپمان هەیە لە داتا تایپا هیچ زانیاریەک نانووسی تەنها ئەو زانیاریانەی بۆ دانراون هەڵیان ئەبژێری لێرەیە لە جۆرەکانی داتا تایپا جۆرێک لە جۆرەکانی داتا تایپ هەڵەبژێری بۆ ئەو فیلدەی کە نووسیوتە بە مەرجێک جۆری داتا تایپەکە لەگەڵ فیلدەکە بگونجێ کە ئیسە لە پاشترەوە باسی لێواکەین پاشان دیسکریپشنمانەیە خۆشی لە تەنیشتێەوە نووسراوە ئۆپشنال واتە ئارەزوومەندانەیە ئەتوانی وەسفێکی فیلدەکە بنووسی و ئەتوانی نەینووسی بۆ نمونە ئێمە لە فیلد نەیما لە فیلدی یەکەمە بۆ نمونە ئەڵین زنجیرەمان هەیە سەرەتا زنجیرەمان هەیە لە جۆرەکانی داتا تایپا وتمان ئێمە هیچ نانووسین تەنها ئەو زانیاریانەی کە خراوەتە بەردەستمان هەڵی ئەبژێرین تەبان لە زنجیرەیە ئەگەر تەماشای داتا تایپەکان کەی بۆ نمونە شۆرت تێکستمان هەیە لۆنگ تێکستمان هەیە نەمبەرمان هەیە لارج نەمبەرمان هەیە
طبعا ئێمە بۆ زنجیرە ئۆتۆ نەمبەر هەڵەبژێرین. ئۆتۆ نەمبەر هەر شتێک پەیوەندی بە ژمارەوە هەبێ، ئەتوانی نەمبەری بۆ هەڵبژێری یان ئەتوانی لۆنگ نەمبەری بۆ هەڵبژێری یان ئەتوانی ئۆتۆ نەمبەری بۆ هەڵبژێری. نەمبەرمان هەیە، لارج نەمبەرمان هەیە و ئۆتۆ نەمبەرمان هەیە. ئێمە لێرەیە ئۆتۆ نەمبەر هەڵەبژێرین لەبەرەوەی زنجیرە پەیوەندی بە ژمارەوە هەیە. ئەوە خاڵی یەکەم بۆیە ئۆتۆ نەمبەرمان بۆ هەڵبژار. خاڵی دووەم ئۆتۆ نەمبەر، ئەگەر ئۆتۆ نەمبەر هەڵبژێری، بەرنامەکە خۆی ئۆتۆماتیکی ژمارەکان داخلەکە. لەبەرەوە پێویست ناکات تۆ لە زنجیرەیە مەسەلەن ناوی 200 کەست هەیە یان 500 کەست هەیە هەموو جارێک زنجیرەکەی داخل بکەی، بەڵکو بەرنامەکە خۆی داخلی ئەکا و بەدڵنیاییەوە هیچ هەڵەیەکیش ناکات. بۆ نمونە فیلدی دووەم ناو بنین ناوی سیانی. لە بەرامبەر ناوی سیانی بۆ نمونە شۆرت تێکستمان هەیە لەگەڵ لۆنگ تێکستە. تەبەن تێکست واتە نووسین، ئێ ناویش نووسینە، ناوی کەسەکان، ناوی کەسێک بنووسی یا ناوی شوێنێک بنووسی بە پیت واتە تێکستمان هەیە، واتە نەمبەرمان نییە، ژمارەمان نییە، بەڵکو تێکستمان هەیە. لە بەشی تێکستە یان شۆرت تێکستمان هەیە یان لۆنگ تێکستمان هەیە. تەبەن ئێمە لێرە شۆرت تێکست هەڵەبژێرین. لەبەر ئەوەی شۆرت تێکست ڕێگەت ئەدا هەتا 255 پیت بنووسی، ناوی سیانی یا ناوی چواری هیچ کەسێکیش ناکاتە 255 پیت. لەبەرەوە ئێمە لێرەیە شۆرت تێکست هەڵەبژێرین. پاش ناوی سیانی بۆ نمونە تەمەنمان هەیە، ئەنووسین تەمەن ناوی فێڵدەکە لە بەرامبەری پێویستە، یعنی ئەبێ جۆرێک لە جۆرەکانی داتا تایپ هەڵبژێری. بۆ نمونە تەمەن ئەتوانین بە ژمارە بینووسین، ئەتوانی نەمبەری بۆ بنووسی یا بۆ نمونە لارج نەمبەری بۆ بنووسی و ئەتوانی شۆرت تێکستیش هەڵبژێری. ئەتوانی شۆرت تێکست هەڵبژێری لەبەرەوەی لەوانەیە بۆ نمونە بنووسی 50 ساڵ، یعنی هەم ژمارەی تیایە هەم پیتیشی تیایە، مەسەڵەن 25 ساڵ، 25-ەکە ژمارەیە، ساڵەکەش تێکستە نووسینە. کەواتە لەبەرەوەی شۆرت تێکست هەم ڕێگە ئەدا پیت بنووسی و ڕێگە دەدا پیت و ژمارە بە تێکەڵیش بنووسی. پاشان بۆ نمونە ڕەگەزمان هەیە، ئەنووسین ڕەگەز. لە بەرامبەر ڕەگەز مەسەلەن کوڕە یان کچە، نێرە یان مێیە، ئەوە لەو حاڵەتەی هەر ئەتوانی شۆرت تێکست هەڵبژێری. پاشان بۆ نمونە بەرواری لە دایک بوونمان هەیە، بەرواری لە دایک بوون. تەبان ئەگەر تەماشا بکەی دەیت ئان تایم مانەیان دەیت ئان تایم ئێکستێندت، ئێمە دەیت ئان تایم واتە کات و بەروار. هەر شتێک پەیوەندی بە کات و بەروارەوە هەبوو ئەتوانی دەیت ئان تایمی بۆ هەڵبژێری. بەرواری لە دایک بوون پەیوەندی بە کات و بەروارەوە هەیە، کەواتە دەیت ئان تایمی بۆ هەڵبژێرین. پاشان بۆ نمونە موچەمان هەیە، لە بەرامبەر موچە تەبەن هەڵبژاردەی کەرەنسیمان هەیە. کەرەنسی واتە دراو، کەرەنسی بە مانای دراو دێ، هەر جۆرێک لە جۆرەکانی دراو کە بتەوێ لە بەرنامەکەی هەیە و ئەتوانی هەڵیبژێری. کۆتا فێڵ بۆ ئەموانەیە بۆ نمونە تێبینیمان هەیە. لە تێبینیە تەبەن تێبینی عادەتەن نووسینە، ئێمە پیتمان هەیە یان شۆرت تێکستە یان لۆنگ تێکستە. تێبینی لەوانەیە مەسەلەن دێڕێک بێ، لەوانەیە دوو دێڕ بێ، لەوانەیە پێنج دێڕ بێ، لەو حاڵەتەیە ئەتوانی لە بری شۆرت تێکست لۆنگ تێکست هەڵبژێری. لە بری شۆرت تێکست ئەتوانین لۆنگ تێکست هەڵبژێرین. ئەمنە جۆری داتاتای بوانی ئەمڕۆ بەسە، لەبەرەوە جۆرەکان زۆرن، لەوانەیە کترا باسی ئەوانی ترەکەین. کەواتە ئەوەی لەوانی ئەمڕۆ باسمان کرد، یەکەم ئۆتۆ نەمبەر عادەتەن بۆ فیلدی زنجیرە یان ئایدی ئۆتۆ نەمبەر هەڵبژێرە. سوودەکەی ئەوەیە خۆی ئۆتۆماتیکی ژمارەکانت بۆ داخلەکە و هیچ هەڵەیەکیش ڕوونادا. شۆرت تێکست مەسەلەن لە ناوی سیانیە شۆرت تێکستمان هەڵبژاردووە، لەبەر ئەوەی ناو بە پیتە تێکستە، کەواتە بێ تێکستی بۆ هەڵبژێرین. شۆرت تێکست ڕێگەمانەدا تا 255 پیت بنووسین. لۆنگ تێکست ئەوە باسمان کرد لە تێبینیە ئەتوانی لۆنگ تێکست هەڵبژێری، نووسینێکی زۆر بنووسی. نەمبەر ئەتوانی مەسەلەن بۆ تەمەن ئێمە شۆرت تێکستمان هەڵبژاردووە، ئەتوانین بۆ نمونە تەمەنەکە بکەینە نەمبەر. ئەڵێن تەنها ئەنووسین 20 یان ئەنووسین 50 یان ئەنووسین 30 بۆ نمونە بە ژمارە. ڕەگەز دووبارە شۆرت تێکستمان هەڵبژاردووە. پاشان
دەیت و تایم مەسەن بەرواری لەدایک بوونە، بەرواری دامەزراندنە، بەرواری دەستبەکاربوونە، بەرواری گواستنەوەیە، هەر شتێک پەیوەندی بە کات و بەروارەوە هەبوو، ئەتوانی دەیت ئان تایمی بۆ هەڵبژێری، موچە هەر شتێک پەیوەندی بە پارەوە هەبوو، کەرێنسی بۆ هەڵبژێری، و لۆنگ تێکستیش باسمان کردو. ئەو جۆرانەی داتا تایپ کە ماون، ئینشاءاڵا لەوانەیەکی ترا باسی لێواکەین. لێرە دیزاینی خشتەکە دروستەکەی. ئێستا ئێمە دیزاینی خشتەکەمان دروست کردووە، وتومانە فیلدی یەکەم با زنجیرە بێ، فیلدی دووەم ناوی سیانی بێ، فیلدی سێم تەمەن بێ، دوای ڕەگەز، دوای بەرواری لەدایک بوون، دوای موچە، دوای تێبینی. واتە خشتەکەمان تەنها ئەوەندە زانیاری تیایە. دوای تەواوکردنی دیزاینی خشتەکە دووبارە کلیک لەسەر ڤیوەکەین. تەمان پێشەوە پێویستە سەیڤ کەی. ئەگەر سەیڤیش نەکەی کە کلیک لەسەر ڤیوەکەی خۆی ئاگاداریەکت ئەداتێ، پێت ئەڵێ یو مەست فرست سەیڤ دە تەیبڵ، سەرەتا پێویستە خشتەکەت خەزم کەی، چونکە ئێمە ئیشمان تیا کردووە. ئەو جا پرسیار شلێکە ئەتەوێ یان نا، تەبەن ئێمە ئەمانەوێ کلیک لەسەر یەسەکەین. پاشان پێت ئەڵێ ناوی تەیبڵی سێیە، ئایا ناوەکەی ئەگۆڕی یان نا. بۆ نمونە ئێمەی کەینە تێست ناوێنین، تەیبڵی تێست بە کوردی. پاشان کلیک لەسەر ئۆکەیەکەین. ئێستا پێمان ئەڵێ کلیلی سەرەکی پرایمەریکی بۆ خشتەکە داننراوە، پێویستە دایبنەی. تەبەن ئێمە یەسەکەین با خۆی دایبنی. ئەوە لەوانەکانی داهاتوو باسی پرایمەریکیەکەین کە چییە، بۆ چی بەکاردێ و چۆن دائەنرێ. ئێستا ئەمە خشتەکەمانە. تەماشا بکە، بینی ستوونی یەکەم زنجیرەیە، ناوی سیانی، تەمەن، ڕەگەز، لەدایک بوون، موچە و تێبینی. تەبەن بۆ داخلکردنی زانیاری ئێمە لە زنجیرەیە هیچ زانیاریەک داخل ناکەین، سەرەتا ڕاستەوخۆ هینە ناوی سیانی، لە ناوی سیانیە کلیککەین. تەبەن من تەنها یەک ناو داخلەکەم لە بەرکاتمە، سەرنووسم محەممەد بۆ نمونە. ئەبینی خۆی ئۆتۆماتیکی ژمارەیەک ئەنووسێ. تەبەن لێرەیە مەسەن ئەنووسم بیست، واتە بیست ساڵە بۆ نمونە، تەمەنەکەی بیست ساڵە. مەسەلەن ڕەگەزەکەی تەبەن کوڕ، ئەگەر محەممەد بێ بەدڵنیاییەوە کوڕە. بەرواری لەدایک بوون تەبەن لێرەیە کلیک لەسەر ئەم چوار گۆشەیەکەی، لیستێکت بۆ کاتەوە، بەرواری لەدایک بوونەکەی هەڵ ئەبژێری. تەبەن ئەگەر بۆ نمونە بیست ساڵ بێ، ئەوە بەرواری لەدایک بوونەکەی مەسەلەن 2001 بۆ نمونە. ئێمە بەروارێکی ئەعتیادی هەڵەبژێرین، پێویست ناکە بچین ئەو بەروارە هەڵبژێرین. لە بەشی موچەیە مەسەلەن موچەکەی دیارییەکەی بۆ نمونە موچەکەی چەندێکە لێرەیە دیارییەکەی مەسەن ئەڵێ 500 دۆلار بۆ نمونە. لە بەشی تێبینیە هەر تێبینیەکدا بێعتیادەی نووسی تاب داگری هیتە خوارەوە، تاب داگری جارێکی تری هیتە خوارەوە. مەسەلەن کەسی دووەم ئاسۆیە بۆ نمونە، خۆی ئۆتۆماتیکی ژمارەکەی ئەداتێ، زنجیرەکەی ئەداتێ. بەو جۆرە زانیارەکانت داخلەکەی، بتەوێت زانیارەکانت خەزم کەی، کلیک لەسەر سەیڤەکەی. ئەگەر بتەوێت بگەڕێیتەوە سەر دیزاینی خشتەکەت، جارێکی تر کلیک لەسەر ڤیوەکەی. ئەمە دیزاینی خشتەکەتە، بتەوێت هەر گۆڕانکاریەکی تیا بکەی، بە ئاسانی ئەتوانی گۆڕانکاری تیا بکەی. دووبارە بێیتەوە سەر ڤیوی خشتەکەت، ئەتوانی ئەلێرەشا کلیک بکەی، دوو هەڵبژاردە دەداتێ. ئێستا ئێمە لە دیزاین ڤیوین، کلیک لەسەر داتا شیت ڤیوەکەین. ئەگەر ڕێینەوە سەر خشتەکەمان، هەر زانیارێکی تر بمانەوێ، ئەتوانین تیا تۆماری بکەین. ئێستا ئاراستەی خشتەکەمان لە چەپەوە بۆ ڕاستە، لەبەر ئەوەی خشتەکەی ئێمە بە کوردی دروست کراوە، پێویستە لە ڕاستەوە بۆ چەپ بێ. وەک لەوانی ڕابردوو باسمان کرد، لێرەیە کلیک ئەکەین، ئەم ویندۆیەمان بۆکرێتەوە، ڕایت و لێفت هەڵبژێرین، پاشان ئۆکەیەکەین. ئێستا ئاراستەی خشتەکەمان لە ڕاستەوە بۆ چەپە. ئەوەی لەوانەی ئەم ڕۆیاویستم باسی لێوە بکەم، تەنها تابی کرییت هەڵبژاردەی یەکەم یان دووەم کلیک بکەی. ئەگەر یەکەم کلیک بکەی، خشتەیەکت لەم جۆرە بۆ ئۆکاتەوە، باشترە بچیتە بەشی دیزاین. لە بەشی دیزاینە لێرە دیزاینی خشتەکەمان دروستەکەین. تەنها ویستم باسی ئەو چەند جۆرەی داتا تایپ بکەم: شۆرت تێکست، لۆنگ تێکست، تایبەتن بە نووسین، واتە کاتێک پیت ئەنووسی یان پیت و ژمارە بە تێکەڵی ئەنووسی، نەمبەر، لارج نەمبەر، ژمارەیە، دەیت ئان تایم، دەیت ئان تایم ئێکستێندت، کات و بەروارە، کەرێنسی بۆ دراوە، واتە بۆ پارەیە، ئۆتۆ نەمبەریش بۆ داخلکردنی ژمارەکانە بە شێوەی ئۆتۆماتیکی. ئەوەی کە ماوەتەوە لەوانی ڕابردوو، ئینشاءاڵا بەوردی باسی لێواکەین. تکایە لایک و شێر و سەبسکرایبی کەناڵەکەمان بکە بۆی هەر ڤیدیۆیەکی نوێماندانا ڕاستەوخۆ ئاگادار بکرێیتەوە. بەم جۆرە هاتینە کۆتایی وانەی ئەمڕۆ. هیوام وایە جێگای سوود بێت بۆ هەمووتان.